کە دەیە سەر بابەتی ڕزگاربوون ومانەوەی ئاواییەکانیش وەکو زیندەوەرێکن پەرە دەسێنن وەکو خۆیان دەمێننەوە یانیش لە ناو دەچن ئەمە لەو ڤیدیۆی باس لە بەرەسەندنی ئاواییەکی دەکەین لە دۆخەکی زۆر زۆر خراپ لە بۆ دۆخەکی زۆر زۆر باش باس دەکەین کە کو ئەو شتە ڕوویدایە باس لەو شتانە دەکەین کە پێویستە ئاواییەک ئەنجامی بداتن لە بۆیە کە پەرە بسێنێتن لە دۆخەکی گوزەرانی خراپەوە بڕواتن لە بۆ دۆخەکی گوزەرانی زۆر زۆر باش بابزانین کو ئەو ئیشە لێرە لەبەرەوەی هەموو جێیەکان هیچە هەموو جێیەکان بریتیە لە نەبوون ئیدی پێی دەگورترێتن کۆتایی گەردوون وامە بە شانسی لە سەردەمەک هاتینە کە تازە گەردوون دروست بووە هەر لەسەر بابەتی ڕزگاربوون ومانەوەی قسەی دەکەین لە بابەتەکانی پێش و باسمان لە ڕزگاربوون ومانەوەی کرد لە بۆ زیندەوەران لە بۆ مرۆڤی دواتر هاتین باسی پارەمان کرد لەناو ڕزگاربوون ومانەوەی پارە چیە کە و پارە بەدەست دێتن لە چوارچێوەی ئەو تێڕوانینەی وەجا ئێستا ئەمە دەین باس لەوەی دەکەین کە ئاواییەک چۆن دەچیتە قۆناغەکی کە زیاتر چانسی ڕزگاربوون ومانەوەی هەیە بەدەر لە ڕزگاربوون ومانەوە چانسی پێشکەوتن و گەشەسەندنی هەبیتن ئەوە بیرۆکەکەی واتە ئەوەی ئاشنابیتن بۆی کەم باسم کردیە پێشتر لە چوارچێوەی ڕزگاربوون ومانەوەی هەمان شت باس دەکەین بەڵام ئەو جارەی ئەو کەسەی کە خستیتمانە ژێر تیۆریەکەی شەخس نییە بۆق نییە ڕیو نییە زیندەوەر نییە بەڵکو ئاواییە بەڵام کە دێ سەر بابەتی ڕزگاربوون ومانەوەی ئاواییش هەر وەکو ئەوانەیە کە باسم کرد ئەوان ئاواییش یعنی پەرەسەندنی بەسەردا دێتن ئەو بزانین پەرەسەندنی ئاوایی کوە بەوەی دەست پێ دەکەم شارۆچکەیەک هەیە لە ناوچەیەکی وشک و دەشتایی هەڵکەوتووە کۆمەڵێک گرفتی ژینگەیی هەیە ژیان و گوزەرانی خەڵکەکە لاوازە واتە مەعاناتی ژینگەییان هەیە مەعاناتی مەعیشەتیان هەیە لەوانەیە تەندروستیان گەلێک خراپ بیتن پرسیارەکە ئەوەیە ئایا چۆن بەگوێرەی تیۆری ڕزگاربوون ومانەوە کەم دەڵێم تیۆری واتە ئەو بۆچوونێکە من باسم کردێ پێشتر ئەم شارە ئەم دۆخەی بەجێ دێڵێتن دەڕوات بۆ دۆخێکی باشتر و گوزەران و ژیانی تێدا بچێتە پێشەوە لە دۆخە باشترەکەی ئەوە ئەوەکەیە یعنی تەحدیاتە گەورەکەی هاتوو ئەوەکت هەیە یعنی ئاواییەکت هەیە لە دۆخ و گوزەرانش زۆر زۆر خراپە لەوانەیە زۆر بەمان ئەو ئاواییانەمان دیت بیتن شارمان دیت بی کەوە هابین بە حکمەوەی کە بڵێ نەڵێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەتی لە عێراقی لەوانەیە تو زۆر ئەو شتە بینی بیتن لەوانەیە تو زۆر شاری پێشکەوت و گوندی پێشکەوت و ئاوایی پێشکەوت و بینیوە و لەوانەیە خەیاڵی پێبخوازی لەوێدا بژی بەڵام واقعکە ئەو هەیە تو لە ناو شوێنێکی دەژی کە ئەو گرفتانەی هەیە ئەدی چ بکەی لە بۆی کە ئەو شوێنە بڕواتە پێشەوە چ بکرێتن دەبێت چ ئەنجام بدرێتن یەکسەر فکر لەوەی دەکەینەوە پارەشی باش بێتەوێن دەر هیچ نەبی زادەشی پێقیر دەکەین مەکتەبەشی پێ نوژەن دەکەینەوە مەعاشی پێدابین دەکەی بابێن بیر لە ئەوەکەی بکەینەوە لە ستراتیژیەتەکەی بکەینەوە منەوە ئێستا لە بۆتان باس دەکەمەوە ستراتیژیەتە لە بۆی کە ئەو ئاواییە ئەو گوندە ئەو ناوچەیە ئەو شوێنە بەرەو ئەدڤانسمێنت بڕواتن واتە بەرەو پێشکەوتنی بڕواتن ئەوجا ئەو پرسیارەکە ئەوێ ئەو جێ دەبی چ بکاتن ئەوەی کە ئێستان گۆل یعنی دەبینن ناوە ناوە ڕسمەکتان پێپشان دەدەم ئەو هیچ جێیەک نییە ئەو ڕسمانە بەڵکو داوام لە زیرەکی دەستکرد کردیە داڵ ئیتوو کە ئەو تەخەیلەی من بکاتە ڕسم لەوێ چەند جارێک ئەنگۆ دەبینن ئەو ڕسمانە دێنە سەر شاشە ئەو ڕسمانە هیچ شوێنێک نینە بەڵکو داڵ ئیتوو لە بۆی دروستکردنیمە لە بۆی کە ئەو چیرۆکێکان باس دەکەم یعنی لەگەڵی بگونجێتن لەگەڵ ئەو شتێک کە لەگەڵی باس دەکەم جەوەکو باسم کرد لەوانەیە ئەمە یەکسەر بیرمان لە بۆی بچێت ئەگەر بێت و هەر ئاواییەک ئەگەر پارەکی باشی بێتە بەردەستی هیچ نەبێتن دەتوانیت جادەکانی قیر بکا دەتوانیتن چەند تعمیراتەکی بکا ئەوجا بیرمان لە بۆ پارەی دەچێتن وانییە وەکو بڵێن هەنگاوێکی باش لە بۆ پێشکەوتن واتە هەبوونی پارەیەک
او پاری اگر بدس بکویتن او اوایه دسته پیشو زله بر هنده چې دکریتن هول لبو بدسینانی پاری د دریتن زور به زوري او اوانه که او قیرانه ان هيا هول ددان پاری بدس بهینن چې دکنوانه لانه چپکن رګی دروزه کړنی دګد نبر رګی دروزه کړدن چې دا ولا لا نه کاند کن دا ولا شو نه کاند کن که هاوکاری امکن طبعا داوله لعنه كان بكن او هيك اقل بيت داوله لعنه كان بك هاوكاري بكاتنا ورقي درو ذكرنا رقي درو ذكرنا لاني ما برقي شي كوبلين ببها وصف بكين بلا مواقع كاو هاي كاتو داوله لهر لعنه شي دكي بيت نيار متي بداتن وكوي كسك لبرز غاربون ومانوي داوله لعنه شي بكاتنا بوي كبهانا يبستن وكو زورك لدرو ذكرنا باشا اخرابا ويلا بونغو بزيد يلم یعنی پیش همش تیک ریگای دروزه کردن سرکوتو نبید با دریج مودا. دروزه کردن وقتا دانشتوانی شارکه داو یارمتی و پالپشتی لعنک دکن و زاو لعنه حکومت بی دامزراوک بی هرشتک بیتن. با اوی که حالو گزرانیان خوش بکاتن. ام ریگای سرکوتو نبید با دریج مودا سرکوتو نبید. لحانه کبلین لبا کرد مودا اشتا چی باش بکاتن. لحانه دعوتا چی خوشی پی بکی. لحانه چند نوجان کرنو چی پی بکی بلان با دریج مودا او ریگه سرکوتو نبیتن حال گزرانیان لبا دریج مودای چهر سر نبی با ریگه با ریگه دروزه کردنی دبیش تا چی دیکه هبیتن که حتا دیسان دینو سر بابت رزگار بونو مانوی نبی داوه لپار یعنی نبی بدوای پاره بکوی لباوی که تو حال باشتر بیتن اتو پیتو ها بیگر پاره هات حال باشتر دیبیتن نبی اوشتا او رگه بگریه بر بلکو رگه دیکه هیا پیشتریش باسم کرد بو لی ویدیو ایچ دیکه بلان بزاین بگویره تیوری پرسندن اگر بین تماشا بکین دبی او آوائیه چب کاتن طبعا او آوائیه دبیت یکم شد بی کاتن پیش همشتا چی لناو خوین تیبگن لوی که اگر بیتو لگل یکتری بجور که ما هنجی بکن که ببیتا هوی اوی که خواست یکتری پر بکنوا وات تفرقه و اوشتانی تیدانه بیتن برو یک سیرو چی برواتن برو اوی برون که لگل یکتری همه هنگو تبا بنا اوشتا چی زور زور باشتا زیلا بر هنده پیویستا چه بکره بگویره او دیدگاه دبیت ام شاره مانیفستیشنی هولی خوی با دورو بری دورکه خوی زیاد بکات با اوی دهات خوی برز بکات و بزانم دبی بزور چی کار بکا همه هنجی بکا لگل یکتری که مانیفستیشنی هولی خوی باشا او دبی بزور چی کار بکن که پیداویستی دورو بری خوان پر بکنو که پیداویستی دورو بری خوان پر بکنو بر ریگه دروزه پاره نه تلین بلکو بر ریگه چی ده تلین که اوان بجداری دکن لکم کردنوی معاناتی دورو بریان بجداری دکن باوی که دورو بریان بر ورزگاربونو معناو دبن لبر هنده دهات ده تکنیان او جور دهاته چی دریش خیانه دهاتک باو شوی بیتن او دهاته چانسی اوی ده بیتن برو گوربونش برواتن بایا دبیشتیک بکات کناو چکانی دورو بری خوی پشت با توانکانی آوائی یکی هم ببستن لپیناو رزگاربونو معنوی خوان با بدست هن اوزا دورو بری وان وکو وان معناتی خوراکو او عقارو جنگو اشتانیان هی که کامل اکشتا که آن بخوان هیتیان یکم زرده بیلالای خوان چهره سر بکن ببینه لیزان ده چهره سر کدنی اشتانا اینجا بکلچی دورو بریان بین اگر او هنگاو روب داتن معنی ونیا برو پیش دارون بلام خطوه که روب داتن لپرسندنی زور زور گرینگا اویش چیه؟ یا خود بلین لرزگاربونو معنوی گرینجا که اویه که دورو برکه پشتی پیدا بستیتن و حتی دوه یارمتی لیده کاتن برو هانه دورو بری دیتن خبزه لیره بزاین دخوا پیویستی با چی اکب گاتا او یعنی او دوخی یعنی زورک لطیگیشنیان هبیتن که وکو چی روکا چی بیتن همو بحاریان پی هبیتن او چی روکا بریتی بیتن لوی که اوان دبی ایش بکن لبو سرخستنی خوین او آوائی پیوا بیتن پین سالی دهاتی وان زور زور باشتر دوی لیستا لپنای او باشتر گونه دوی همه هنجی بکن لگل یکتری هر تاکک
لەناو تاکەکانی ئەو ئاوایی دەبی باوەڕی بۆ چیرۆکەی هەبیتن دەبێ چیرۆکەی نیانی لەلایەن خۆیەوە بەرزەستە بکات و ئیشی لە بۆ بکاتن ئەزە دێن لەبەرچە ئەو چیرۆکە گرنگە کو زیندەوەر بەنسبەت زیندەوەری DNA زۆر زۆر گرنگە بەنسبەت ئەو ئاوایی ئەو چیرۆکە زۆر زۆر گرنگە ئاوایی شۆک و زیندەوەرێکە لە پرسی پەرەسەندن سەر هەڵدەدات دەگۆڕێت دەبێتە جیاوازتر لە خۆی ئاوایی دیکەی لەوانەیە لە ناودا سەر هەڵبدات بەرەو باڵابوون دەڕوات ئەگەری لە ناوچوونیشی هەیە بۆیە ئەگەر ئەو شتانەی لەسەر زیندەوەرێک جێبەجێ دەبێت لە ڕوانگەی پەرەسەندنەوە لەسەر ئاوایش جێبەجێ دەبێت لە ڕوانگەی ڕزگاربوونمانەوە کاتە ئەوە ڕاستییەکە لۆیە ئێستام کە باس لە ئاوایی دەکەم وەکو زیندەوەرێک دێتە پێش چاوم کە چانسی ئەوەی هەیە وەکو کو مارمیلۆک مەسەلەن 200 ملیۆن ساڵ پێشئێستا هەر مارمیلکە بوو کەچی لەوانەیە لەو کاتی هەندێک ئامۆزای هەبیتن ئێستا لەوانەیە شەمشەمە کوێرە بی یانیش زیندەوەرێک دیکە بیتن لەبەرچی بەرەو ئیڤۆلوشن ڕۆیشتیە ئاوایش دەکرێ هەروەچ خۆی بمینێتەوە وەکو مارمیلکە بمینێتەوە دەکرێ بەرەو باز و بەرەو ئەسپ و بەرەو باڵایی بڕواتن دەکرێ هەر لەناو بچی وەکو دایناسۆرەکان کە هیچ ئەوە چی نەماویتن ئەسەر یانی ژیانی لەناو نەماویتن تەنها فۆسڵەکەی مابی بەچوو زۆر ئەو شتێکە ئەم باز دەکەمە فکری لێ بکەوە فعلەن ئاواییمان هەبوو هەروەچی خۆی مایتەوە ئاواییشمان هەبووە لە ناو چێستە بەس فۆسڵەکەی مایتەوە بڕۆ ناو گەڕەکەکانی خانەقا و تەعزیلوانە بەس فۆسڵی مایتەوە ئاواییش هەیە زۆر زۆر بەرەو پێش چووە بەجە لێرە پرسیارەکە ئەوەیە ئەو شتێ لەسەروان جێبەجێ بووە لەسەر هەموو ئاواییەکی جێبەجێ دەبیتن بەڵام پرسیارەکە ئەوەیە کو ئەمە بتوانین ئاواییەکی بەخۆیان بڕیار بدەن بەرەو پێشەوە بڕۆن ئەجا دێنەوە سەر ئەو چیرۆکی ئەو ئاواییە کە دەیەوێتن بەرەو پێشەوە بڕواتن تەوان گرنگترین شتەوێت دانیشتوانەکە وەکو پێم گوتی هەماهەنگی بکەن لەگەڵ یەکتری هەماهەنگیکردن لەگەڵ یەکتری لەسەر ئەو ئەساسەیە کە هەموویان باوەڕیان بە یەک چیرۆکی هەبیتن کەسێک هەبیتن پارێزگاری لەو چیرۆکەی بکاتن عادەتەن ئەو نەوە کەسانە بریتینە لە کۆمەڵگەی مرۆڤی لەوانەیە ڕابەر بی ڕدێنسکی بی شێخ بی یانیش لە لیتریچەری ڕۆژهەڵاتی لەوان ڕۆژئاوای لەوانەیە گەدفادەر بی گرنگەوێ پارێزگاری لەو چیرۆکەی بکاتن پارێزگاری لەو چیرۆکەی بکاتن کە ئەوانە پێیان وایە ئەوان دەتان بڕۆنە پێشەوە ئایا چیرۆکەکە ڕاستیان غەڵەتە مهم نیە گرنگەوێ باوەڕیان پێ هەبیتن ئەگەر ئەوان باوەڕیان پێ هەبی ئیشی لە بۆ بکەن بەرەوە ئاراستەی دەڕواتن بەڵام زۆر گرنگە یانی ئەوان هەماهەنگی بکەن لەگەڵ یەکتری لە بۆ سەرخستنی ئەو چیرۆکەی فعلەن ئەو ڤیژنە بێتە دی ئەو ڕوانگەیە بێتە دی ئەو ڕوانینە بێتە دی وا بکەن کە خواستیان بکەوێتە وا بکەن دەوروبەریان خواستیان بکەوێتە سەر ئەوان هەماهەنگی دەکەن لەگەڵ یەکتری لە پێناو سەرخستنی خۆیان بەڵام وا بکەن دەوروبەری وانیش خواستیان بکەوێتە سەریان هەتاوەکو بچنە لایەن و هەتاوەکو داهات بێتە ناو ئەو ئاوایی لەسەر ئەساسی ئەوەی کە ئەوان دەچن بە کەلچی دەوروبەریان دێن ئەوە زۆر گرنگە لێرە ئەو شتە ڕووبدات نەگەرەوە ڕووبدا ئەوە وەکو بڵێن قسە قسەی ڕادەچێچی ئاواییەک دەبینی زۆر سوودی لەوانە وەرگرتیا مشتەری دیکەیان لە بۆ دەینی جێی دیکەیان لە بۆ دەینی تاوەکو وەی لێ دێتن ئەوانە داهاتەکی زۆریان لە بۆ دێتن لەبەر چی لە بەرامبەر چی لە بەرامبەرەوەی کە بە کەلچی دەوروبەریان دێن ئەوجا گرنگی بە بەرەو پێشبردنی هەماهەنگیەکەیان بدەن زۆر زۆر گرنگە بابەر لەوامی وە بەرهێنان بکەن لە هەماهەنگیەکەیان واتە پێکەوە بوونەکەیان لە بۆ سەرخستنی ئەو چیرۆکەی زیاتر متمانەی ئەزە چەندی ئەوان زیاتر هەماهەنگی بکەن لەگەڵ یەکتری زیاتر پێکەوە بن زیاتر متمانەی دەوروبەری بەدەست دێنن متمانەی دەوروبەری ئەو کاتەی بەدەست دێنن ئەوان وەکو یەک ڕەنگ بە دیار بکەون لاحیب بە دیار بکەون وەچ بیەک منتەخەبی بە دیار بکەون ئەوە ئەوکەی فکرەکەیە بەم ڕێگەیە بزانە چ ڕوودەداتن ئەو جارە قۆناغە چکە ڕوودەداتن بزانە قۆناغەکە کووە بەم ڕێگەیە ئەم ئاواییە دەتوانن داهات بهێنن بۆ ناوچەکەیان داهاتەکی بەبەردەوامی دێتن لە بۆ ناوچەکەیان لەسەر ئەساسی لەسەر ئەساسی مانیفستیشنی هەوڵی خۆیان کە دەنێرنە دەرێ داهاتەکی زۆر لە ڕێگەی ئەو شێوازی کە ئەم باسم کرد دێن چونکە دەوروبەریان ڕزگاربوون و مانەوەیان بەندە لەسەروان کە هاتە داهاتیان دەدەنێ دەکرێت داهاتەکەیان ئەوەندە زۆر بێت
او داهاتی خوان باشه چی ده باش کردنی ناوچکی خوان بدن یعنی برا پاره چی دگرین نولبوی که زیادر اوان یعنی خوشگزران بجین لوی که بتوان زیادر همه هنجی بکن لگل یکتری لوی که زیادر بتوان چی روکا که خوان سر بیخن لوی که زیادر بتوانن بکل چی دور بریان بین و حتی لیره دا یکم حرکی برو پیش چون رو داداتن لبرسی چو که دهاتکی لخوان سرف دکنو بلام لچی لبا قوادبونی چی روکا که انصرف دکنو لبا قوادبونی همه هنجی که انصرف دکنو لیره قناغ تپو توزی که تا حد چی باش بدزی دیل لبروی زور بوجانوک لنای رو داداتن لپینای اوی که زیادر بتانن مانیفستیشنی هولی خوان بنیر نداری بلام او هشتان هیس نیا اگر بو ماویشی دریج لسر ام همه هنجی کار کردنه بمشه و بردوان بیت یعنی او سایکلا بردوان بیتن که اوام بکل چی دورو بریان بیتن دهات بیتن اویان لخوان بدن و دواتر دیسانه زیادر بکل چی دورو بریان بین اگر او سایکلانه چم بردوان بین او زهره چو روده داتن ام اوائیه خویل دوخیک دبینه تو که زور بی اوائیه کانی زیهان خوزگی پید خوازیتن اوکی زیهان نه بلکو زیهانکی خوان زیهانکی خوان مملکتکا شوینکا دبینن هست باو گشت سن نیده کن خوزگی پیدا خوازن داری نوانه کورم با بیر مانده نوانه هر لگره بانه چین بلامی سزور پیش کاتو نوانه او هادلن دورو برکن او سیده کن یعنی لبرتیش او خوزگی پیدا خوازن لبره گزرانی از زور باش چیتا پیش یعنی همو هست پیدا کن من دالکان یعنی خوشتر در جین یعنی زیادر چیش دبینن لو جنگی کتی در جین کواتا یعنی اوکه دروز دبی حرکه که دروز دبی که چویتا پیشو بلا هم هشتان مایا زایندگاه تا چند رو آوائیا با های هبونی پاره چی زور لناو آوائیا که یعن دتوانن خواستکانی هم بزیاد رو دابین بکن زورک لزمینه در رخصیتن که خلق چاو ببریتو آوائیا از دلی رشتکی ام آوائیا اونده دا چیتا پیشو تنانت خلق لشوینی تر هولی کوچ کرنی لبوده داد شوینه که زور زور خوشه لبوی کلی بجی خلکشی گلک زور هول داد لو شوینه بجیتن لبر هندی هولی کوچ کرنی لبوده داد لبر چی هولی کوچ کرنی لبوده داد لبر وی برزی آستی جیان کردن و گزرانی آوائی که یوه که کوچی لبو که لبر وی تو لون در بجی رزگار بونو مانو مقوطره لوی که لشوینه که خود بجی زلیرا چتک هیا چندی بیگانه زیادر بیت اندر آنده زیادر چی روکا که توشی چیشه ده بیتن لبروی خلک اک دیتن آوی زحمت همه هنجی بکاتن لبو سرخستنی چی روکا که اگر آن توانی نهینی پاراستنی چی روکا که هم بهین نوا واتا مرزی سیتیزنشیپ واتا مرزی اقامه مرزی حالاتی بونی لسر او اساسی بدن بلن که که انگو که دینک نما ده بی باور تن با چی روکی هبی ایش لبا او چی روکی بکن اگر بیتو با آراسته برواتن آن سرکوتو دبن لوی که خلچی بیگانش بیتن آویان و بقواتریش دبن گرینگ نیا که آموزای خوی لبن داره یا خود او زیران قدیمه که لبن داره بیگانش بیتن اگر بیتو تاو تیب گاله چی روکا که چه پاریزگاری کره لسرخستنی چی روکا که و هولی سرخصنی مش بدن چون که او کسا زور گرینگه یا خود بلین او نیتورکش زور گرینگه او لعنش زور گرینگه که پارزگاری لچی روکا که دکاتن او لیر رات سر رو داداتن چانسی برو پیشتونی او آوائی زیادریش دبیتن زور زیادر دبی لپیشتر که باس بکر لبرسی لبروی آوانی که همه هنجیان دکر سنوردار بنیستا خلچی دیکش دیتن آوی که آتا لیر رات سر رو داداتن چون که یعنی او قناغش دیتا پیشوا بجارده اوی دیت لگل حتنی خلچی زیاز بجارده اوی دیکت بشیوازی زورا زور دیتان بکلچی دورو وریان بین نک وکو پیشتر بس نور داری بلکو بکراوایی تر دیتوانن بکلچی دورو وریان بین اگر بگرنو سرطای چی روکا که من پیدا گریم لسر همه هنجیو کار کردنی نیو خویی کرد اول کردم مرد دبی او هبیتن طبعا وکو پیم گوتی او دی این ای آوائی یکی دبی او دی این ای هبی واتا ام همه انجیر دبیت روب داتن با پر کردنی خواستی خواهن یکم زرده بکلش خواهن بین واتا بشکل چی روکا که اویا نبی بهیس نوع چی
لناو خود اتو معانات تهبی زیرانکت معاناتی هبی اتش له اندر بی دبی تو لسروی کم بکیو نه بی او داوی یارمتی لکس چی بیگانه بکا دبی ما لناو خو من خواستی یکتر پر بکینو سورز شته چی گرینگ لو او لو یعنی تیروکا که او بشیتی دابیتن باشه انزا لیرش تکیو او صورة بردوام لبتن صورة کا بردوام لبتن بلام لگل بردوام بونی او صورة دیسانا او دوخه هتا سر نابتن هندك مترسی هيا ببردوامی هيا دبید بردوام بن لپیش کوتن دبید بگن سر بخوی لپش بستن بدور بریان او زور زور گرنگ او قناغا سنورك هيا لو سنوری ناتان زیادر تیب پرن لبروی اوان راست بکل چی دور بریان دین بس لهمان کا چی دب بخویم پش بدور بریان دبستن بونمونه لبابتی خورا چی پش بدور بریان دبستن لبابتی آوی پش بدور بریان دبستن لبابتی وزه پش بدور بریان دبستن طبعا خورا کو آو وزه آنه همو او مرزانه نکا رزگار بونو مانوی تیده باشا لو هموشتی و پش بدور بریان دبستن که حتا دبیش تکه روب داتن دبی اوان بتوانن لوشتانش برو سر بخوی برون اگر اوان توانین لوشتانه برو سر بخوی برون او قناغه چی زور زد گورتر دستن پیشوا لبروی لو کاته چر رو داتن اوان پش نابستن با مانیفستیشنی هولی دورو بری خوان لموضوعی خوراک و وزو او اوشتانه دورو بری اوان مانیفستیشن چی هول یعنی هیا اوان پاری لبود دادن تا اوکو او هول ایوان بیتنا اوان اگر لوشتان سر بخوایی بدزمی اینن که هاتا او پاریش هلک نخواین دمینه توا و خواست لسر دورو بریوان نامینه تمان دیسانه بینه پیش چای خود او آوائیه لو قناغ تپو توزه برو آوائی درواتن لخورا چی سر بخو ده بیتن لآوی سر بخو ده بی لوزه سر بخو ده بی لعقاری سر بخو ده بی دیسانه لبو دکتوری لوانه خلچی خوی بنیرته داره دکتوری داره بین تنهای بالا ما دیگه که بتوان لناو خوی دکتوری پی بگین تن لپناو تندروستی و باش کردنی تندروستی خوان زلیره صرو داداتن دیسان برو پیشتون زیادتر دبی کسر کلکا سایکلکا وده که اوان زیادتر دهاتی هم بمستمر بی تنهای او زلیره آه چی دیگه دیتا پیشتی هم اکو ریسک باکم بترسی از لیر پسیار که اوه او گنده ل تپوتوزی ل قناغی تپوتوزی و کبرو آرسته در واتی بسر دیتن لعنه برو گنده دیکه ل دای لیل دایک بی برو شهر دی برواتن برو شهنگ برواتن که ببیتا کپیتال لبو یارمتی دانی دورو بری خوی لوشتانه همو او یعنی همو اوشتانه ام باسم کر ریتی دستن اگر ام آوای توانی وزو او خوراک و سرویسی گندن سر بخو بیم زانه باسی سرویسی گندنم نکن باشه ببر دوامی خواست لسر سرویسی گندنی هی لبروی که تو گوتت او خوراک وزا پیوستت با گندنی اوشتانه هی بگا تکنتو اگر او آوای توانی سر بخو بیتن لوانه و که باسی گندنه کش بکن او که تی وکو پیم بوتی چانسی اوی هی که زیادت برو بحلابون بگواتن بلام لیره دواترش توانی او سرویسانی هاوردی درو بکن مثلا موضوعی گهندنی هاوردی درو بکن اوشتانی دیگه که باسم کرد اوانش هاوردی درو بکن او ام آوائی دبیتا چقی پیش کوتن یعنی لناو منطقه که دبیتا ایپی سنتر کو بو ملرزگ دیتن ایپی سنتری هیا اگر بیتو پیش کوتن بو ملرزگ بیتن چقی که بریتی لو آوائی او ها بو شوازی دستا پیش دبرو پاتیر نیوی که اسلام باز دکن بخشی آزه دستا پیشو او زلی رشته چی دیکه هیرو بذاتن که قد حتی استاد لحیت زیش باسم نکدی لناو ویدیو کنم قیمتی بشر لیان در برز دوید آن قیمتی همان او کسانی لقناغی تپ توزه که براورد با قناغی که اوان اونده با کلچی خوان و دورو بریان دین که پشکیان پیدا بستن قیمتی بشرکان زور برستره با کانه چی بکنی وای که جه که ذهن جه لذت بیتن یعنی لناو رجحالاتی ناو راس سونک شیعه چی پشتیه لبر هر سبب چی بیتن بلای و زور گرین نیا برانبر بوی که لولات چی که یعنی مشکل رو دعوی خلق کش رای بیتن که ولات چی پیش کوتوا لبر سی لبر ذهن پش به مانیفستیشنی
وڵاتە پێشکەوتووەکان دەبستیتن و ئەوە بێن و ناو بابەتەکەی خۆمان بەهای ئەو کەسانە بەرز دەبییتەوە قدریان دەگیرێتن پاسپۆرتەکەیان بەرز دەکەنەوە خود ئایدیەکەیان بەرز دەکەن و دروشمەکەیان بەرز دەکەن و لە هەمزیەکی یعنی ڕێزیان دەگیرێ لە بەرچی لە بەرەوەی ئەوانە لە شوێنەکەن کە چەقی پێشکەوتنەوە و پشتیان پێدەبەسترێت و بە هەموو شێوەک ڕێزیان لێ دەگیرێتن ئەوجا بینەوە سەر ئەو گوتمان بەهاکەیان لە ئاستەکی بەرزدایە گوزەرانیان لەو پەڕی باشی دایە گەشە دەکەن لە شارۆچکەیەوە دەبن بە شار و ئاوای لێ لە دایک دەبیتن ئەوجا لێرە ڕاوستان نییە ڕاوستان نییە بەردەوام دەبی هەتا وەکو شتەکی ڕوودەداتن ئەو شتە کارەساتە ئەگەر بەو شێوازەی بەردەوام بی ڕیسکەکی زۆر گەورە لە پێشیان نییە ئەوانە لەبەرەوەی معادلەی پێشکەوتنی دەگۆڕن لەبەرەوەی معادلەی مانیفێستیشن و پارە و ئابووری لە دەوروبەری خۆیان دەگۆڕن پارە و ئابووری و مانیفێستیشن بەناوعچ تەوزیع بۆ پێشتر بەڵام کە ئەوان دێن کە بەو نوعی پێش دەکەون بەتەواوەتی گۆڕانکاری بەسەردا دێتن شوێن هەیە بەرەو ئیفلاسبوونی دەڕواتن هەندێک لەو شارۆچکانی کە لە دەوروبەریان هەیە کە پێشتر پشتیان پێدەبەسرا بەرەو ئیفلاسبوونی دەڕۆن بەرەو ئەوەی دەڕۆن کە ناتوانن یعنی ڕزگاریان بێتن لێرە دژمنیان لە بۆ پیادە بکەن ئەوان بە هەڕەشە دەبین لەسەر خۆیان لەبۆی هەیە بەرەو ئەوەی بڕۆن کە کۆنفلیکت دروست بیواتە بەریەککەوتن دروست بیتن لەو قۆناغی زۆر زۆر گرینگە ئەو لایەنە ئەوەی کە بەرەو ئەو گوندەی کە بەرەو پێشەوە دەڕواتن زۆر گرینگە بەبەردەوامی چاوی لەسەر ئەوەی بیتن کە لایەنی ئاسایشی خۆی بەرەو پێش بباتن ئەوە ئەگەر بێت وەکو خۆی بە تەمەشا بکەین هاوبەشێتی لەگەڵ شوێنی تر ئەنجام بدات و لەسەر بنەمای سەرخستنی هەمان چیرۆک وە بکاتن یعنی دەستە خوش چی لە بۆ پێیا ببیتن ئەو جۆرە هاوبەشێتیانە وە دەکاتن ئەو زیاتر پارێزراو بی خۆی گرنگەکە بە چیرۆکەکەی ئەوە ئێمە باسم کرد ئەوانە هەمی بەلاچی تەنها چیرۆکەکە زۆر زۆر گرنگە ئەو چیرۆکەی کە ئەوان باوەڕیان بەرەو پێشچوونیان هەیە لە بەرهەندی هەمە هەنجی دەکەن لەگەڵ یەکتریان ئەو چیرۆکە وە دەکاتن کە ئەوان بەرەو یعنی بەرەو پێشکەوتن بڕۆن ئەوجا چەندی هاوبەشیان لە بۆ زیاد بیتن لە بۆ ئەو یعنی ئەو ماراثۆنەی ئەوە زیاتر پارێزراو دەبن لە بەرامبەر ئەوانەی کە یعنی تووشی ئەو قەیرانەی دەبن بەهۆی وانەوە ئەوجا لێرە شتەک هەیە ئە تو پێش دەکەوی بەڵام لەوانەی هەندێک شارج بەرەو لە ناوچوون بڕۆن لەبەرچی لەبەرەوەی تو پێشکەوتی وەکوێ یعنی لە ئیڤۆلوشنی هەمی نابی وەکو یەک دومینێتەوە هەندەکەی پێش دەکەوی هەندەکەی وەچ خۆی دەمێت و هەندەکەی لە ناو دەچتن مۆزۆی ئاوایش هەماشتە ئەگەرە تو بڕیاردە بەرەو پێش بچی بەرەو پێش بڕۆی و بڕیاردە بەرەو ئەو ئاراستەیەش بڕۆی کە لە دەوروبەر پشتت پێ بەستن زۆر لایەن بەرەو لە ناوچوونی دەڕۆن ئاوایەکەیان لەوانەی ببیتە زۆمبی هیچ کەس تێدا نەمێنێت لەبەرچی لە بەرەوەی هەم بەهایەکی لەدەست دەدەن فاتا ئەوەی ئەم باسم کرد لاانەیە شتەکی خۆش بتن لە بۆ یکات و فکر لێ بکەوێ بەڵام لە بۆ زۆر لایەنی دیکە وەکو کابوسە چییە لە بۆ زۆر لایەنی دیکە وەکو نایتمێرە کە ببینن شتەکی ئەوها لە ناویان ڕوودەداتن بینە پێش سای خۆت ئەتوو لە ناو ئاوایەکی دەرجی بە باو باپیر هیچ مشکلەتان نەبووە بەڵام لەسەر بنەمای ئەوەی ژیای کات و بەکەلچی دەوروبەرت هاتی لەبەر هەندێت و ژیابوو بەڵام لە پڕش دەبینی کەس نایدەکرێت ئەتوو بەرەو ئیفلاسبوونی دەڕۆی لەو حالەتی ئیدی هەست بۆی دەکەی کات و قوربانی ئەجا ئەو نوعە شتێک کە ئەم باس دەکەم پێشکەوتنە بەڵام لەسەر ئەساسی ئەوەی کە ئەتوو دەبینی زۆر لایەن دیکەش لەناو دەچن بەڵام خەڵکەکان لەناو ناچن ئاواییەکە لەناو دەچن ئەو خەڵکانە لەوانەیە هەر کۆچ بکەن بێن و ناو ئەو ئاواییەی ئەو خەڵکانە لەوانەیە بێن وەکو کۆتی بەیعەتی بە شێخەکەی بدەنەوەی چیرۆکەکەی دەپارێزیتن ئەو خەڵکانەی کە بەهاکەیان لەوێن دەردەدەستدایە لەوێن دەر بەهای خۆیان دەبیننەوە ها بزانە ئەوەی ئەم باسم کرد بریتی نییە لە ئیڤۆلوشنی زیندەوەری بریتیە لە ئیڤۆلوشنی ئاوایی ئاوایی چۆن بەرەو باڵابوونی دەڕواتن ئاوایی لەناو دەچتن بەڵام ئاوایی هەیە بەرەو یعنی بەرەو ئەوەی دەڕواتن دەبێتە دۆمینانت هەم لەناو کەوانێ زۆر زیاد دەرێن بەرەو نێرەکەت بوونی دەڕوات لەبەرچی چونکە
يعني همو دورو بركي بشتي بيدا بس تو حكمي دورو بري خويا كاتن هواي برو او اراسي برواتن لسر او بنماي لسر بو اراسي درواتن اغاتان ليبتن بنماي خير بيكرنو بنماي فم بي بو نوعي وكو دروزا كرنو اوشتانا هواي نابات بيشو دكريتن لبو حالة تشينس كوكا جياني انباجنا بلام not for the long term قد لبو دريج موداي تيشي خويناتاتن او لا لأوروباي كا دبينم لناو شاره چی که هکارکانی گواست نوی زور زور پیش کوتونه که دبینم خلقه که بزوره چی لگل یکتری در جی همون آسوده لگل یکتری بدست هاتی اوشتا لحریم کدستانی بگی بو اویل بو دوخی اونیه بی اوهاب که پی بگی إلا دبي با هو قناعي بيبغي ياخد بلن بو أراستي بيبغي كا أم باس أهانش بو إيفولوشني داتي بارينا أهانش قناعي شي تابوتو زيان هبوا أهانش قناعي شي نزميان هبوا بلان سايكل لسر سايكل ليبر دوام بينا تاوكو جيشتنا بو دوخي كا استاد خوزگی پیدا خوازی یکش که خوزگی پیدا خوازیتن که لناو جیانه چی اوها دا بیتن لانی اتو خوزگی پیدا خوازی یعنی اما لناو عراقی دا جین که جین گکتی اوها تپو توز و وشک و خول بارین الی رو داداتن زور زار اوی هم زار باز دکم دلیم او امینا یعنی کارلی چی می لگل زویه که وی کردیا که او جنگه دروز بیتن کارلی چی ایما لگل جنگه که دکریتن اویلی دروس نبیتن اگر بیتو او بریاری بدین اویی که استامن بازدکم اگر بو آراسته دا بروین دکری لزیادی تپتوزه که اتو پارکت هبی دکری دارستان هبی دکری یعنی فارمت هبیتن که وزی خوری لی گل بدریتو هم جهان خوزگه باید اخوازیتن که شوی نکت هبیتن که خوری زور بابار بکیتن لو پیش برچه ای که استن لبو وزه خوری هیا اگر تو بلو او آراسته بروی که یعنی او مانیفستیشنی خود ها برز بکی و بگاته اوی که و برهنان لو وزه بکی و لوشتانه بکی هموش تکت هیا هیچ نقصه کنیا همو هکارکان تیا تنها چی روکا کنیا هم زاد بیرون بکتو اوی که نقصه لکنه ما چی روکا سیروک مانی قیرانی سیروکا نه قیرانی مروفا نه قیرانی وزه هموش تک کورکاکا وزه وزه که گله گله زوره کورکاکا هر چی بازده که همو زوره بلام که ده سر بابتی سیروچی سیروک مانی افلاسیم لسیروچی هبونی سیروچی بسه لبوی که اوشتا روب دادنویم بازده کم وزه پسیاره که اوی سیروک کود روز دبیتن چه او سیروکی دنوستو؟ سیروک دبی کوبی دکره او بابا تشکه بیتن زور سپاس که تایر بینر نامو کاتش خوش دیره لبروی همون زیکان هیچا همون زیکان بریتیه لنبون ایدی پیدا گلتریتن کتایی گردی و اما با شانسی لسردمک هاتینا که تازه گردون بروز بوا